سڵاوی خوای گەورەتان لێبێت قوتابیانی خۆشەویست، وانەیەکی دیکەتان پێشکەش دەکەم بە یارمەتی خوای گەورە. لە وانەی ڕابردوودا باسی هێزی مغناتیسی سەر تەلێکی تەزوو هەڵگرمان کرد، ئاراستەی هێزەکەمان دیاری دەکرد و پرسیارمان لەسەر شیکار کرد. ئەمڕۆکە ئەو هێزەی بەکاردێنم سوودی لێ وەردەگرم، دوو ئامێرمان هەیە لەسەر بنچینەی هێزی مغناتیسی سەر تەلێکی تەزوو هەڵگر کار دەکەن. یەکێک لە ئامێرەکانمان دەنگ گەورەکەرە. دەنگ گەورەکەر پێکهاتەکەی چییە؟ کاخزێکی قوچەکی جیڕ. یەکەم بەش لە دەنگ گەورەکەری چییە؟ کاخزێکی قوچەکی جیڕ، جیڕ تاوەکو بەرگەی لەرینەوەی زۆر بگریتن. دووەم بەش لە دەنگ گەورەکەری چییە؟ ئەها تەلمان لەسەر کردیتەوە، هەر کاتێک تەلێکی هەڵکەینەوە کۆیل دروست دەبی، کەواتە دووەم بەش لە دەنگ گەورەکەری کۆیلێکە. ئەو کۆیلەمان لە چێ دانایە؟ لەناو بوارێکی موگناتیسی هەمیشەیی، کەواتە سێیەم بەشی دەنگ گەورەکەری بوارێکی موگناتیسی هەمیشەییە. کام لەمانە بەشێکن لە دەزگای دەنگ گەورەکەر؟ کاخزێکی قوچەکی جیڕ، کۆیلێک، بوارێکی موگناتیسی هەمیشەیی، هەموو ئەوانەی پێشوو هەموویان بەشێکن لە دەزگای دەنگ گەورەکەر. ئەو دەنگ گەورەکەرە گوتمان بچینەی شکنەکەی ئەو هێزەیە کار دەکاتە سەتەرێکی تەزوەگر، هێزی موگناتیسی سەتەرێکی تەزوەگر دەکاتە B، ئەوتە B مان هەیە، بوارێکی موگناتیسیمان هەیە، موگناتیسی هەمیشەیی بوارێکی دروست دەکا و کۆیلەکەش درێژیەکی هەیە، ئەوە L B L، بەڵام پێویستە تەزوەک داخل بیتن هەتا هێزەکە پیا بیتن. تەزوەکە چۆن داخل دەبیتن؟ ئامێرەکمان هەیە، ئامێرەکمان هەیە پێی دەرێن مایکرۆفۆن، مایکرۆفۆن بەشەک نییە لە دەزگای لێزەر، ئاگادار بە، مایکرۆفۆن یعنی پێشی دەڵێن دەنگ بەر، دەنگ بەری پێ دەڵێن. کاسێک کە دەنگەکی دەردەکاتن بە لێلێرێکی دیاریکراو، ئەو دەنگە، ئەو دەنگە چ دەبێتن؟ دەچێتە ناو مایکرۆفۆنەکەی، دەچێتە ناو مایکرۆفۆنەکەی، مایکرۆفۆنەکە چمان دەداتێ؟ ئەو دەنگەی دەگاتە وزەی کارەبا، دەیکاتە چ؟ کارەبا وزە. کەواتە ئەگەر لە بۆت هاتەوە، کە جارێک لە جارەکە هاتەوە، کام لەمانە بەکارهێنانی مایکرۆفۆنە دەنگ بەرە، بە ناوەکەی دیارە دەنگت دەباتن، دەنگەکەی دەبات، دەنگە وزە، دەیکاتە چ؟ دەیکاتە کارەبا وزە. کە بۆ کارەبا وزە لەگەڵ دەنگ گەورەکەرەکەی ڕەبتی دەکەین، دەیبەستین، کارەبا، تەزووی کارەبا داخلی دەنگ گەورەکەرەکەی دەبیتن، ئیشەکەی مەلێکوانە تەواو دەبیتن. ئەها تەزووەکەش هات. کەواتە کە تەزوەکە هات هێزی موگناتیسیەکە لەسەر تەلەکەی پیا دەبیتن، لێرە هێزی موگناتیسی پیا دەبیتن. ئەو هێزە موگناتیسیە چ دەکاتن؟ دەبێتە هۆی لەرینەوەی کاغزە قوچەکەکە، ئەو کاغزە قوچەکەی دەلەریتەوە، دەلەرێنیتەوە. کە کاغزە قوچەکەکە لەراوە، لێکوانە لە بەردەم ئەو کاغزە چی هەوا هەیە، واتە شێواندن، شێواندن لە پەستانی هەوا لەبەردەم کاغزە قوچەکەکەی دروست دەبیتن، ئەو شێواندنە لە پەستانی وا پێی دەڵێن دەنگ، دەنگ دروست دەبی. بەڵام ئەو دەنگەی کە دروست دەبی بزانین چۆنە؟ بزانە هەمان لەرەلەری سەرچاوەکەی هەیە بەڵام بە نیشانەیەکی گەورەتر. کەواتە ئێستا کە برێن سوودی دەنگ گەورەکەری چییە؟ بزانە کارەبا داخل بوو، وزەی کارەبا داخل بوو، دەنگەکی دایەمە، هەمان دەنگی سەرچاوەکەی بە لەلەر، بەڵام نیشانەکەی گەورەترە. کەواتە سوودی دەنگ گەورەکەر، دەنگ گەورەکەر چییە؟ کارەبا وزە، کارەبا وزە دەگۆڕێت بۆ دەنگە وزە، بۆ دەنگە وزە. و دەتوانین بیکەینە دوو سوود و نیشانەی دەنگی گەورە دەکات، نیشانەی دەنگ گەورە دەکات. یان دەتوانین بە یەک سوود بڵێین، بڵێن کارەبا وزەکەی دەکاتە دەنگە وزە بە نیشانەیەکی گەورەتر، بەڵام ئاگادار بە هەمان لەری سەرچاوەکەی هەیە، لەرەکە هەمان لەری سەرچاوەکەیە، تەنها نیشانەی دەنگەکە وزەی دەنگەکە زیاد دەکاتن. جا توندی دەنگەکە زیاد دەکات، ئەگەر وزەی دەنگ زیاد کات واتە توانا زیادی کردی، واتە وزەی دەنگ زیاد دەکات، واتە ئاستی توندی دەنگیش زیاد دەکاتن. ئەوە ئامێرێک لە ئامێرەکان کە لەسەر بنچینەی ئەو هێزە موگناتیسیە کار دەکاتە سەر تەلێکی تەزوەرگر پەیدا دەبێتن. ئامێرێکی دیکەمان هەیە پێی دەڵێین گلڤانۆمیتەر، گلڤانۆمیتەریشمان هەیە، ئەویش بە هەمان شێوە لەسەر بنچینەی ئەو هێزە موگناتیسیەی کار دەکاتە سەر تەلێکی تەزوەرگر کار دەکاتن. گرڤانۆمیتەر دەزگایەکە چی لێ دروست دەکەین؟ ڤۆڵتمیتەری لێ دروست دەکەین، ئەمیتەریش لێ دروست دەکەین. سوودەکی هەیە بۆ دروستکردنی ڤۆڵتمیتەر و ئەمیتەر و سوودەکی دیکەشی هەیە تەزووی لاواز، تەزووی لاواز، ئەو تەزووانەی کە لاوازن یانی بە ملی ئەمپێرن یان ئەو تەزووانەی کە بە مایکرۆ ئەمپێرن کە لاوازە پێوانە دەکات، پێوانە دەکات. کەواتە توانین برێن گرڤانۆمتەر دوو بەکارهێنانی هەیە هەم ئەمیتەری لێ دروست دەکەین هەم ڤۆڵتمیتەری لێ دروست دەکەین و هەروەها بۆ پێوانەکردنی تەزووی لاوازیش بەکاردێتن. پێکهاتەی گلڤانۆمیتەری چییە؟ گلڤانۆمیتەر لە کۆیلێکی پێک دێتن، کۆیلێک، کۆیل لە تەلی لەسەر ناوەخنەکی پارچە ئاسنەکە تەلیمان لەسەر کتۆ پێ درێن کۆیل، کەواتە بەشی یەکەمی گلڤانۆمیتەر کۆیلێکە، ئەوە بەشی یەکەمەکەیتی و هەروەها لەناو بوارێکی موگناتیسیدایە، کەواتە بەشی دووەمیش چییە؟ بوارێکی موگناتیسی هەمیشەییمان هەیە و هەروەها سپرینگێکیشمان هەیە، ئەوەیان چییە؟ سپرینگێکە، بەشی سێیەمەکەی سپرینگێکە و نیشاندەری گلڤانۆمیتەر، گلڤانۆمیتەر نیشاندەری هەیە وەکو گێچی ئوتوبێلی نیشاندەری هەیە لادەداتن، ئەوە پێی دەڵێن چ؟ چوارەم بەشە کە پێی دەڵێن نیشاندەر کە لەوێش نووسیتمان و ئەو نیشاندەرە لە بۆ ئەوەی پلەکەی بە دروستی بخینەوە چمان هەیە پلە پلەمان کردیە بۆ نە ئەو نووسرایە 0 یان نووسرایە 5 10 15 20 جا ئەوە یان بە ملی ئەمپێرە یاخود بە مایکرۆ ئەمپێرە لێرەش هەمان نرخ بەڵام بە ئاراستەی نێگەتیڤ لایەکیان ئاراستەی نێگەتیفە لایەکیان ئاراستەی پۆزەتیفە کەواتە پلە پلەکردنی دەزگاکەشمان هەیە لە بۆ ئەوەی ڕەقەمەکان بخوننەوە. بنچینەی ئیشکردنی گلڤانۆمیتەر دیسانەکە. هێزی موگناتیسی سەر تەلێکی تەزوەرگرە، F، دەکاتە. ئەها بوارەکەمان هەیە. کۆیلەکیشمان هەیە، کۆیلەکە چی هەیە؟ درێژیەکی هەیە، L. ئەو گلڤانۆمیتەرە هێزەکەی لەسەر دروست نابی هەتا تەزوەک داخیل نەبی، تەزوەکمان هەبی داخیلی کۆیلەکەی بکاتن، تەزوەک. کە تەزوەک داخیل بوو ئەوجە هێزی موگناتیسیەکە پیا دەبێتن، کە هێزەکە پیا بوو، ها هێزەکە پیا بی، ئەما فێر ببووین لە بەشی دووەمیش زەبر دەکاتە FD، هەر کاتەک هێزی موگناتیسی موگناتیسی پەیدا بوو ئەو هێزە موگناتیسیە دەبێتە هۆی چ؟ خولانەوەی کۆیلەکە، نیشاندەرەکەش بە کۆیلەکەیەوە چەسپا، کە کۆیلەکە بخولێتەوە نیشاندەرەکەش لادەداتن. کەواتە تاوەکو تەزوو زۆر بێت هێزی موگناتیسی سەر تەلەکەی زۆر دەبی، کە هێزی موگناتیسیەکە زۆر بوو خولانەوەکە زۆر دەبیتن، کە خولانەوە زۆر بی نیشاندەر نیشاندەری گلڤانۆمیتەر زیاتر لادەدات زیاتر لادەدات. کەواتە دەتوانین بڵێن پەیوەندی نێوان زەبر و تەزوو پەیوەندێکی ڕاستەوانەیە، چونکە هەرچەندە تەزووەکە زۆر بی هێزەکە زۆر دەبی، هێزی زۆر بی زەبری خولانەوەی کۆیلەکە زیاتر دەبێتن. گوتمان گلڤانۆمیتەر دوو سوودی هەیە، هەم تەزووی لاواز پێوان دەکات، هەم ئەمیتەری لێ دروست دەکەین و ڤۆڵتمیتەریش لێ دروست دەکەین. ئەمیتەر چییە؟ ئەمیتەریش دەزگایەکە. ئەمیتەر دەزگایەکە بۆ پێوانی تەزوو بەکاردێتن، نەک تەزووی لاواز. هەموو تەزووەکمان لۆ پێوان دەکات، تەزووی بەرزیش پێوانە دەکاتن. چۆن گلڤانۆمیتەرێکی دەکەمە ئەمیتەر؟ ئایا بەس ڕاستەوخۆ یەکسەر دەبیتە ئیشی ئەمیتەری دەکا؟ نەئا دەبی دیزاینەکی دەستکاری بکەین. سوڕەکمان لەگەڵ ڕەبت کردیە هەر کاتەک بمانەوێت گلڤانۆمیتەرەکە ئیشی ئەمیتەری بکا دەیخەینە سەر ئەو سوڕەی. سوڕەکە چیە؟ گلڤانۆمیتەرەکە لەگەڵ بەرگر، بەرگر بە بیری دەینمەوە، بەرگر بەرگر هێماکەی R ە. چیە بەرگر؟ بەرهەڵستی بەرهەڵستی تێپەڕبوونی بارگە دەکات، تەزوو دەکات تەزوو دەکات. بە یەکەی ئۆم دەپیورێتن بە یەکەی ئۆم دەپیورێتن. ئادی تەزوو چ بوو کە لە سەرەتای بەشی پێنجەم باسمان کرد؟ هێماکەی ئایا دەمانگۆ چیە؟ تەزوو دەکاتە بارگەی تێپەڕبووە لە یەکەی کاتدا. لە بۆ ئەوەی بارگەی تێپەڕ بیتن دەبی چ بکەین؟ دەبی ئیشێکی لەسەر بارگەی بکەین. جیاوازی ئەرکیشمان هەیە. جیاوازی ئەرک چیە؟ هێماکەی V ە، V ێکی capital. ئەگەر هاتوو گەیەنەرەکمان هەبیتن، لەو گەیەنەر دەبی بارگە تێپەڕ بیتن لە خاڵێکەوە بارگەکەمان، ئەها بارگەیەکمان هەبیتن بۆ نە ئەلیکترۆنەکت هەبیتن لە خاڵێکەوە بچێتە خاڵێکی دیکە. ئەوە تەزووی کارەبا، بارگە تێپەڕ دەبی لە کاتدا تەزوومان داتێ. ئەو بارگەی دەبی چی بکەین؟ دەبی ئیشەکی لەسەر بکەین. ئەو ئیشەی کە لەسەر بارگەی دەکرێتن، ئەو ئیشەی کە لەسەر بارگەی دەکرێتن دژی هێزە کارەبایەکان بۆ ئەوەی بارەکەی لە خاڵێکەوە بجوێن بۆ خاڵێکی دیکە، ئەوە پێی دەڵێن جیاوازی ئەرک بە یەکەی ڤۆڵتیش دەپیورێ. کەواتە ئەوانەمان ئەو دەستەواژانە لە پۆلی 11 بوو وەکو وەبیرهینانەوە. لە سوڕە کارەبایەکان بەرگر بەو شێوازەی هێما دەکرێتن. ئەوە هێمای بەرگرە لە سوڕە کارەبایەکان. وە تەزووش دەمانگۆت دوو جۆر تەزوومان هەیە، تەزووی نەگۆڕمان هەیە بەو شێوازەیەمان دەکرێت موجەبەک و سالبەک، وە تەزووی ئەوە پێی دەنێن تەزووی نەگۆڕ DC کە پێشتر باسمان کردیا، وە تەزووی گۆڕاویشمان هەیە کە بەو شێوازەی هێما دەکرێتن تەزووی AC. ئێستا بزانم چۆن گلڤانۆمیتەرەکی دەکەمە ئەمیتەر. لەگەڵ گلڤانۆمیتەرەکەی بۆ ئەوەی بیکەمە ئەمیتەر بەرگرەکمان بەستایە، ئەوە بەرگرەک بەرگری چێ؟ بەرگری بەرگرە بەستراوەکەی کە بەرگرەکە زۆر بچووکە، بەرگرەکی زۆر بچووک بەستراوە. ئایا چۆن بەستراوە؟ دوو شێوازی بەستنمان هەیە، یان دوای یەک یان هاوڕێک. دوای یەک بەستن ئەو سوڕەیە کە تەنها یەک ڕێڕەوت هەبی بۆ تێپەڕبوونی تەزوو ئەو پێ دەلێن دوای یەک، بەڵام ئەگەر زیاتر لە ڕێڕەوەک هەبوو بۆ تێپەڕبوونی تەزوو ئەو پێ دەلێن هاوڕێک. ئێستا ئەو بەرگرەمان بۆ شێوازەی بەستایە. کەواتە بزانە ئەو تەزووەی کە لە گلڤانۆمیتەرەکەوە دێتن کە پێی دەلێن تەزووی سەرچاوە، تەزووی گشتی، تەزووی سوڕ، کە تەزووەکە دێتن، بزانە لێکوان دێتە دوو بەش، بەشەکی دێتە سەر بەرگرە بەستراوەکەی، بزان زیاتر لە ڕێڕەوەکەی بۆ تێپەڕبوونی تەزووەکە، بەشەکی دێتە سەر ئەمیتەرەکەی، تەزووی ئەمیتەرەکە. کەواتە مادام زیاتر لە ڕێڕەوەک تێ بە تێپەڕبوونی تەزووەکە، ئەو بەرگرە بە هاوڕێکی بەستراوە. کەواتە دێتەوە بۆ ئەوەی گلڤانۆمیتەری بگۆرنە بۆ ئەمیتەر، یاخود بۆ ئەوەی وا لە گلڤانۆمیتەری بکەین تەزووی بەرز پێوانە بکا، یانی بیکەینە ئەمیتەر، چ بکەین؟ بەرگرێکی زۆر بچووک بە هاوڕێکی لەگەڵ دەبەستین. بەرگرەکە زۆر بچووکە بە هاوڕێکی بەستراوە. ئەو بەرگرە زۆر بچووکەی کە بە هاوڕێکی لەگەڵ گلڤانۆمیتەر دەبەسترێ هەتا بیکەینە ئەمیتەر پێی دەرێن تەزوو بەشکەر. کام لەمانە ڕاستە بۆ ئەوەی گلڤانۆمیتەر تەزووی بەرز پێوان بکا؟ ئەو قسەیە ڕاستە بەرگرێکی زۆر بچووک بە هاوڕێکی لەگەڵ دەبەسترێ، دەتوانم برێم تەزوو بەشکەرێکی لەگەڵ دەبەستین لەبەر ئەوەی بە بەرگرە زۆر بچووکەکەی کە بە هاوڕێکی لەگەڵ گلڤانۆمیتەر دەبەسترێ هەتا بیکەینە ئەمیتەر بە بەرگرە زۆر بچووکەی پێ دەرێن تەزوو بەشکەر. جا کە هاوڕێک بوو کە هاوڕێک بوو لە هاوڕێک بەستن ئەو تایبەتمەندیانەمان هەیە لە هاوڕێک بەستن. جا یاسای ئۆممان هەیە، یاسای ئۆم دەکاتە ڕێژە نێوان جیاوازی ئەرک لە بۆ تەزوو، ئەوە بڕێکی نەگۆڕە، ئەوە یاسایە. بەڵام لە هاوڕێک بەستن چەند سیفەتەکمان هەیە، سیفەتەکان لیکوانە نووسیە، تەمەشاکە، هەر کاتەک باسی ئەمیتەری کرد واتە بەرگرەکە بە هاوڕێکی بەستراوە، کە بەرگرەکە بە هاوڕێکی بەسترابیتن، تایبەتمەندی هاوڕێک بەستن ئەو تایبەتمەندیانەی دەبیتن. تەزوو، تەزووی گشتی دەکاتە تەزووی سەر ئەمیتەرەکەی کۆ تەزووی سەر بەرگرەکەی. دووەم هۆکار، ڤۆڵتیا لە سوڕی هاوڕێک بەستن جیاوازی ئەرک لە هەموو بەشەکان یەکسانە، یانی جیاوازی ئەرکی گشتی یەکسانە بە جیاوازی ئەرکی سەر ئەمیتەرەکەی یەکسانیشە بە جیاوازی ئەرکی سەر بەرگر. ئەو سوڕانەی کە لە ماڵەوە بەکاردێنم سوڕی هاوڕێک بەستنن لە هەر شوێنێک لە شوێنەکان ڤۆڵتیەی پێوانە بکە 220 ڤۆڵتی دەخوینتەوە کارەبای عێراق 220 ڤۆڵتە کەواتە لە هاوڕێک بەستن جیاوازیەک لە هەموو بەشەکاندا یەکسانە و بەرگری گشتی کو دەدۆزمەوە هەڵگەڕاوەی بەرگری گشتی دەکاتە کۆی هەڵگەڕاوەی بەرگری ئەمیتەرەکەی لەگەڵ هەڵگەڕاوەی بەرگری بەرگرە بەستراوەکەی ئەوە سیفەتە لە بۆ چ لە بۆ هاوڕێک بەستن ئەوانە سیفەتن بەڵام ئەوە یاسایە چ هاوڕێک بەستن بی چ دوایەک بەستن بی یاسا بەکاردێتن چ کاتەک هەر کاتەک گۆتی ئەمیتەر ئەوە بەرگرەکە بە هاوڕێکی بەستراوە نەک ئەمیتەر ئەمیتەر لە خۆی لە دەزگاکان لە بەشی شەشەمی جۆ دەگرین ئەمیتەر لە سوڕەکان بە دوایەک دەبەسترێ بەڵام بەرگرەکی بە هاوڕێکی لەگەڵ گلڤانۆمیتەری بەستین ئیشی ئەمیتەری دەکاتن. ئەدی چۆن گلڤانۆمیتەری دەکەینە ڤۆڵتمیتەر؟ ڤۆڵتمیتەریش ئیشی چییە؟ جیاوازی ئەرک پێوانە دەکاتن. ڤۆڵتمیتەر دەزگایەکە جیاوازی ئەرک پێوانە دەکاتن. چۆن گلڤانۆمیتەری دەگۆڕم لە بۆ ڤۆڵتمیتەر؟ یاخود چۆن وا لە گلڤانۆمیتەری بکەم کە جیاوازی ئەرک پێوانە بکاتن یەک قسەیە. یانی بیکەینە ڤۆڵتمیتەر دەڵێن دەبی چ بکەین ئەوە گلڤانۆمیتەرەکەیە دەمانەوێت بیکەینە ڤۆڵتمیتەر دەبی بەرگرێکی لەگە بەستم بەڵام بەرگرەکە بە دوایەک بەستراوە ئا ئەو تەزووە گشتیەی کە لە سوورەکەیتمان تەزووی total هەر ئەو تەزوویە دێتە سەر بەرگرەکەی هەر ئەو تەزووەشە ئا تەزووەکاتە سەر بەرگرەکەی دوای هەر ئەو تەزووەشە دێتەوە سەر. ئەمیتەرەکەی. یەعنی یەک ڕێڕەوت هەبوو بۆ تێپەڕبوونی تەزوو. کە یەک ڕێڕەوتەوی بۆ تێپەڕبوونی تەزوو بەو جۆرە بەستنانە دەرێن چ؟ دوای یەک بەستن. کەواتە لە سوڕی ڤۆڵتمیتەر بەرگرەکە بە دوای یەک بەستراوە، بەرگەکەش بەرگەکی زۆر گەورەیە. چۆن گلڤانۆمیتەری دەکەینە ڤۆڵتمیتەر؟ چۆن گلڤانۆمیتەری وا لێ بکەن کە جیاوازی ئەرکمان لەو پێوانە بکا؟ لە خۆی ئیشی گلڤانۆمیتەری تەزووی لاواز پێوان دەکا. کە دەڵێت چۆن وا لە گلڤانۆمیتەری بکەین کە جیاوازی ئەرک پێوانە بکا، مەبەستی ئەوەیە چۆن گلڤانۆمیتەری دەکەینە ڤۆڵتمیتەر. گوتمان بەرگرەکی زۆر گەورە بە دوای یەک لەگەڵ دەبەستین. کەواتە هەر ڤۆڵتمیتەرت دیت بەرگرەکە بە دوای یەک بەسترایە، بەرگرەکەمان بە دوای یەک بەستراوە، ئەو سیفەتانەی دەبی ئەها لە دوای یەک بەستن تەزووی هەموو بەشەکاندا یەکسانە. جا دوو بەشمان هەیە دووبارە دێتەوە گشتی و بەرگرەکەمان دووبارە دێتەوە. ئەگەر ئەمیتەر بایە بەشەکەی کەمان ناوی ئەمیتەر بوو، بەڵام ئێستا یەکوانە باسی ڤۆڵتمیتەری دەکەین، کەواتە بەشەکەی کەمان ناوی ڤۆڵتمیتەرە. تەزوو لە هەموو بەشەکاندا یەکسانە، ئەوە یەک لە سیفەتەکانە. جیاوازی ئەرکی گشتی دەکاتە جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەرەکە کۆ جیاوازی ئەرکی بەرگرەکە. بەرگری گشتی دەکاتە بەرگری ڤۆڵتمیتەرەکە کۆ بەرگری بەرگرەکە. ئەوە لە بۆ دوای یەک بەستن سوودی لێ وەردەگرین و یاسای ئۆمیش هەر یاسایە، سیفەت نییە، لە بۆ هەموو سوڕەکان ڕاستە، ڤۆڵتیە لەسەر تەزووە. بەڵام دەبی هەمان هێمان هەبی، ئەگەر ئەوە ڤۆڵتیەی ڤۆڵتمیتەر بی دەبی ئەوەش ڤۆڵتمیتەر بی ئەوەش ڤۆڵتمیتەر بی، ڤۆڵتیەی بەرگر بی جیاوازی ئەرکی بەرگر بی تەزووی بەرگر بیتن، کەواتە دەبی کە یاسای ئۆم بەکاردێنم هەمان هێما بن. وە پرسیارێکی لەسەرە، دوو پرسیاری لەسەرە، پرسیارێکیان لەسەر ئەمیتەرێکە، پرسیارێکیان لەسەر ڤۆڵتمیتەرەیە، هەردوو پرسیارەکە شیکار دەکەین. یەکێکیان لە پرسیارەکان پرسیاری 23 ی پێداچوونەوەی بەشە. بزانین دەڵێ چ پرسیاری 23؟ دەمانەوێت ئەمیتەرێک بەرگرەکەی، ئەها ئەوە بەرگریە، ئەو بەرگریی چێە؟ ئەوە بەرگری ئەمیتەرەکیە، 5 ئۆمە. بۆ پێوانەکردنی تەزووێکی کارەبایی بەکاربێن، تەزووێکی کارەباییمان هەیە، نەیگۆتێ تەزووی سەر ئەمیتەرەکەیە، نەیگۆتێ تەزووی سەر بەرگەکەیە، نا تەزووێکمان هەیە لە سوڕەکەی تەزووەکمان هەیە، ئەوە تەزووی گشتیە، تەزووی سوڕەکەمان 10 ئەمپێرە. بەڵام ئەم ئەمیتەرە، ئەها ئەمیتەرەکە ئەو تەزووانە پێوان دەکا، ئیشم بە ڕەقەمە گەورەکەیە، سفرەکە لە نێوان سفر و یەک، کەواتە هەتا گەورەترین بڕ کە یەک ئەمپێری پێوان دەکاتن. ئەها ئەوە چێیە؟ ئەوە تەزووە، تەزووی چێیە؟ ئی ئەمیتەرەکەیە، یەک ئەمپێری پێوانە دەکاتن. ئەما لە بۆ ئەوەی گلڤانۆمیتەر تەزووی بەرز پێوان کەتن دێی بەرگرێکی زۆر بچووکی بە هاوڕێکیەک ئەبەستین، کەواتە دەرێ ئایا ئەو بەرگرەی کە پێویستە بەستێتن چەندە؟ بەرگری بەرگرە بەستراوەکە چەندە؟ ناومانی نایە RR بەرگری کێ؟ بەرگری بەرگرە بەستراوەکە چەندە؟ ئەوە دراوەکانە. لە بیر نەکەی کە باسی ئەمیتەری کرد کە گۆتی ئەمیتەر لە پسیارەکەی ئەوە بەرگرەکە بە هاوڕێکی بەستراوە بە هاوڕێک بەستراوە. سیفەتەکانی هاوڕێک لە بیر نەکەی کە دەمانگۆت تەزووی گشتی دەکاتە تەزووی ئەمیتەرەکەی کۆ تەزووی بەرگرەکەی بە بیرهینانەوەیە. جیاوازی ئەرکی گشتی دەکاتە جیاوازی ئەرکی ئەمیتەرەکەش یەکسانیشە بە جیاوازی ئەرکی بەرگرەکەی لە هەموو بەشەکاندا جیاوازیەک یەکسان بوو هەڵگەڕاوەی بەرگری گشتی دەکاتە هەڵگەڕاوەی بەرگری ئەمیتەرەکەی کۆ هەڵگەڕاوەی بەرگری بەرگرە بەستراوەکەی وە یاساشمان یاسای ئۆم ئەوە یاسایە جیاوازی ئەرک لەسەر تەزوو پێی دەڵێن بەرگر. ڕێژەی نێوان جیاوازی ئەرک بۆ تەزوو بڕێکی نەگۆڕە کە پێی دەڵێین بەرگر. ئەو مەعلوماتانەمان هەیە، ئەو پرسیارە ئێستا پێ شیکار دەکەین. داوای بەرگری بەرگرە بەستراوەکەی دەکاتن. ئەها بەرگری بەرگرە بەستراوەکە دەکاتە چ؟ جیاوازی ئەرکی سەر بەرگرەکە و تەزووی سەر بەرگرەکە. جیاوازی ئەرکی سەبەرگرم نیە و تەزووی سەبەرگریشم نیە دەبی ئامادەی بکەم چۆن ئامادەی دەکەم ئەها بەرگری ئەمیتەرم هەیە تەزووی ئەمیتەرم هەیە توام جیاوازی ئەرکی ئەمیتەری بدۆزمەوە یاسای ئۆم دووبارە بەکاردێنمەوە بەرگری ئەمیتەر دەکاتە جیاوازی ئەرکی ئەمیتەر تەزووی ئەمیتەر. جیاوازی ئەرکی سەر ئەمیتەرەکەی، بە پێوی بنووسم، جیاوازی ئەرکی سەر ئەمیتەرەکەی، دوولا دوو نێوەندەکی دەکەم، دەکاتە بەرگری ئەمیتەرەکەی تەزووی ئەمیتەرەکە. بەرگری ئەمیتەرەکەمان گۆتی پێنجە، جارانی تەزووی سەر ئەمیتەرەکەشمان یەک ئەمپێر بوو، کەواتە ئەوە جیاوازی ئەرکی ئەمیتەرەکەمان دۆزیوە پێنج جاران یەک دەکاتە پێنج ڤۆڵت. لەبەر ئەوەی هاوڕێکە کەواتە جیاوازیەک لە هەموو بەشەکاندا یەکسانە، ئەو جیاوازیەکەی دۆزیتمەوە یەکسانیشە بە جیاوازیەکی گشتی. یەکسانیشە بە جیاوازی ئەرکی سەر بەریەکەی، جیاوازی ئەرک لە هەموو بەشەکاندا 5 ڤۆڵتە. ئێستا مایە تەزووی ئامادەکەم. ئەها تەزووی گشتیم هەیە، تەزووی ئەمیتەریشم هەیە، تەزووی گشتیم هەیە، تەزووی ئەمیتەریشم هەیە، پێویستم بە تەزووی بەرگریە، کەواتە ئەو سیفەتەی بەکاردێنم. کەواتە لە بۆ دۆزینەوەی تەزووی سەر بەرگرەکەی سیفەتی بەکاردێنم، سوود لە سیفەتیش وەردەگرم، سوود لە یاساش وەردەگرم. تەزووی گشتی دەکاتە تەزووی ئەمیتەر کۆ تەزووی بەرگر. تەزووی گشتەکەمان 10 ئەمپێر بوو، تەزووی ئەمیتەرەکەمان یەک بوو، تەزووی بەرگرەکەم پێویستە. ئەو یەکە بستەوە بردیتە سالب، کەواتە چی یەتن؟ تەزووی سەر بەرگرەکە دەکاتە 10 کەم یەک دەکاتە 9 ئەمپێر. ئەوە 9 ئەمپێرەکە من داناوە. پێنجی دابەشی نۆی دەکەم، بەرگری بەرگرە بەستراوەکە دەکاتە O point 55 ئۆم. ئیشەکەمان زۆر ڕاستە، لەبۆ ئەوەی گلڤانۆمیتەری بکەمە ئەمیتەر پێویستمان بە بەرگرەکی زۆر بچووکە بە هاورێکی بەستین. ئەها ئەنجامەکە زۆر بچوو دەرچوو، بە نزیکەی نیو ئۆم دەرچوو، بەرگرەکی کەمە. ئەوە پرسیار لەسەر ئەمیتەری. پرسیاریشمان هەیە لەسەر ڤۆڵتمیتەری ئەو جارە، پرسیاری 34ی پێداچوونەوەی بەشە. بزانین دەڵێ چ پرسیارەکەمان. ڤۆڵتمیتەرێکی کۆیل خولاوە ئەو جیاوازی ئەرکەمان پێوان دەکات. نا لە خۆی پێ دەرێ، دەرێ جیاوازی ئەرکەکمان پێوانە کردیە. ئی چێ ئەو جیاوازی ئەرکە؟ ڤۆڵتمیتەرێک ئەو جیاوازی ئەرکەوانە پێوان دەکا، پێویستمان بە ڕەقەمەکەیە نەک سفرەکە. کەواتە جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەرەکەی 5 ڤۆڵتە. لقی ئەلف ئەگەر بەرگری ڤۆڵتمیتەرەکە، ها بەرگری چێ؟ بەرگری ڤۆڵتمیتەرەکە 500 ئۆم بێتن، 500 ئۆم بێتن، توندی تەزووی تێپەڕ بدۆزەرەوە، یعنی تەزووی گشتی چەندە؟ تەزووی تێپەڕ بوو یعنی تەزووی گشتی چەندە؟ ئەوە تەزووی گشتی داواکراوە. لە ڤۆڵتمیتەری کە باسی ڤۆڵتمیتەری کرد بزان بەرگەکە بە دوایەک بەستراوە، ئەو سیفەت و شتانە لە بیر نەکەی کە باسی ڤۆڵتمیتەری کرا، ئەو معلوماتەکان بەفکردن بۆ بزانین پرسیارەکە کوشت کار دەکەی. ڤۆڵتمیتەر ئەو بەرگرە، بەرگرەکە ئاڕەکە بە دوایەک بەستراوە، بە دوایەک بەستراوە. کەتە سیفەتەکانی دوایەک بەستن بەفکردنمەوە، دەمانگۆ تەزووی گشتی دەکاتە تەزووی سەر ڤۆڵتمیتەرەکە، دەکاتە تەزووی سەر بەرگریش. تەزوو لە هەموو بەشەکاندا یەکسانە. دووەم سیفەت جیاوازی ئەرکی گشتی دەکاتە جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەر کۆ جیاوازی ئەرکی سەربەرگر. سێیەم سیفەت دەمانگۆ بەرگری گشتی دەکاتە بەرگری ڤۆڵتمیتەرەکە کۆ بەرگری بەرگرە بەستراوەکە. بەڵام ئەوە یاسا بوو بەرگر دەکاتە جیاوازی ئەرک لەسەر تەزوو، ئەوە سیفەت نییە، ئەوە یاسایە. هەم لە سوڕی دوایەک بەستن بەکاردێنم، هەم لە سوڕی هاوڕێک بەستن بەکاردێنم. کە ئەو سیفەت و یاسانەم زانی، ئێستاکە داوای تەزووی دەکاتن. ئەمن مادام تەزووی گشتی داواکە، هەر بتوانم تەزووی بدۆزمەوە، تەزووی هەموو بەشەکان یەکسانە، ئەوە تایبەتمەندێکی دوایەک بەستنە. ئێرۆ ناتوانم تەزووی بدۆزمەوە. ڤۆڵتی ڤۆڵتمیتەرم هەیە، بەرگری ڤۆڵتمیتەرم هەیە، کەواتە دەتوانم ئەها بەرگری ڤۆڵتمیتەر، ئەوە لە بۆ لقی ئەلف، بەرگری ڤۆڵتمیتەر دەکاتە جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەر تەزووی ڤۆڵتمیتەر. بەپێی تەزووی ڤۆڵتمیتەری بنووسن، بەپێی ژێرەی بنووسین جێگۆڕینەوەیە. تەزووی ڤۆڵتمیتەر دەکاتە ڤۆڵتیەی ڤۆڵتمیتەر جیاوازی ئەرکی بەرگری ڤۆڵتمیتەرەکەی. ڤۆڵتیەی ڤۆڵتمیتەرەکەمان پێنجە، بەرگرەکەمان 500ە، پێنجی دابەشی 500ی کەم دەکاتە 1% ئەمپێر. لەبەر ئەوەی سوڕەکە دوای یەکە، لە دوای یەک بەستن ئەو تەزووی ڤۆڵتمیتەرێک کە دۆزیمانەوە یەکسانشە بە تەزووی سەر بەرگرەکەی، یەکسانشە بە تەزووی گشتی سوڕەکە، لە هەموو بەشەکاندا تەزوو یەکسانە و 1% ئەمپێرە. ئەوە داواکاری ئەلفم دۆزیوە، دەکرێت یەک داواکاری لێ بۆ بێتەوە. داواکاری با بزانین دەڵێ چێ؟ ئەو ڤۆڵتمیتەرە ئەما دەمانەوێت وای لێ بکەین کە زیاتر لە 5 ڤۆڵتمان بۆ پێوانە بکاتن، یعنی گلڤانۆمیتەرەکەی بکەینە ڤۆڵتمیتەر هەتا جیاوازی ئەرکی بەرز پێوانە بکاتن. بەرگری پێویست چەندە بۆ ئەوەی ببەستێ؟ بەرگری بەستراو لقی با، بەرگری بەستراو هێمای چمان دایتێ؟ بەرگری بەرگرە بەستراوەکە چەندە؟ پێشی گۆتینە بە دوایەک بەستێگە پێشمان نەرێ هەر ڤۆڵتمیتەرت دیت بەرگرەکە بە دوایەک دەبەسترێتن. هەتا جیاوازی ئەرکەکی پێوانەکاتن ئەجێک لە دوێی بەکاردێنم یان سیەکەی بەکاربیم یان 150ەکە. ساگ لە ساڵەکان جیاوازی ئەرکی گشتێکە سیەکاتەوە، ساگ لە ساڵەکان جیاوازی ئەرکی گشتێکە 150کاتەوە. کەواتە جیاوازی ئەرکی گشتی. سی بەکاردەینین یاخود جیاوازی ئەرکی گشتی دەکرێ بداتێ 150 کە داتێ 150 ڤۆڵت. ئێستاکە ئەمە بەرگری بەرگرە بەستراوەکەمان دەوێت دەڵێن چ؟ بەرگری بەرگرە بەستراوەکە دەکاتە جیاوازی ئەرکی سەبەرگر تەزووی بەرگر ئەوە تەزووی بەرگر خۆ لە لقی ئەلف کە داواشی نەکردبایێ دەبوایە بیدۆزمەوە چکو ئەم پێویستم بە تەزووەکیە تەزووی سەبەرگرم نییە تەزووەکمان کە دۆزیەوە تەزووی هەم بەشەکان یەکسانە کەواتە تەزووی سەبەرگرەکەمان 1%ە. جیاوازی ئەرکی سەربەرگرم نییە، بەڵام دوو جیاوازی ئەرکم هەیە، جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەرم هەیە، جیاوازی ئەرکی گشتیم هەیە، سییەکەی بەکاردێنم، ئا، گشتیم هەیە، ڤۆڵتمیتەرم هەیە، پێویستم بە جیاوازی ئەرکی سەربەرگرە، کەواتە ئەو سیفەتەی بەکاردێنم، دەرم جیاوازی ئەرکی گشتی دەکاتە جیاوازی ئەرکی ڤۆڵتمیتەر کۆ جیاوازی ئەرکی سەربەرگر. گشتییەکە سی دەکرێت 150 ەکە، کامەی دا ئەوی بەکاربینێت و. ڤۆڵتمیتەرەکەمان جیاوازیەکەی پێنج بوو پێویستمان بە جیاوازی ئەرکی سەبەرگرە ئەو پێنجە بستە بەردیتە سالب کەواتە لە بۆمان دەرەچیتن جیاوازی ئەرکی سەبەرەکە دەکاتە سی کەم پێنج دەکاتە 25 ڤۆڵت ئەوە جیاوازی ئەرکی سەبەرەکەی 25ەکەی دادەنێمەوە دابەشی دەکەم لە بۆمان دەرەچیتن بەرگری بەرگرە بەستراوەکە 2500 ئۆم دەردەچیتن. دووبارە لەگەر بابەتەکەی دەگونجێنمەوە، بۆ ئەوەی گلڤانۆمیتەر چ بکەمە ڤۆڵتمیتەر پێویست بوو چ بکەم؟ بەرگرێکی زۆر گەورە بە دوایەک بەستم، ئەها بەرگرەکە زۆر گەورەیە، خۆ ئەگەر 150 ەکەی بەکار بینم ئەوە 150 ەکەم بەکار بینابایە ئەوە دەبووە چەند؟ 145 145 ەکەم لە کوان دانابایەوە 145 دابەشێ بکەم ئەو کاتی دەبووە 14500 کەواتە لە بۆ ئەوەی گلڤانۆمیتەر بیتە ڤۆڵتمیتەر پێویستە بەرگرێکی زۆر گەورە بە دوا یەک بەستین. هیوادارم سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێتن. کۆتایمان بە وەرزی یەکەم هینا، لە وانەی داهاتوو ئیشاڵڵە بە یارمەتی خوای گەورە دەست بە وانەکانی وەرزی دووەم دەکەین.